من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه له أضعافا كثيرة والله يقبض ويبسط وإليه ترجعون. بە ناوی پەروەردگاری باڵادەستی جیهانیان سڵاوتان لێبێ خێرخوازان و بینەرانی بەڕێز شاد و کامەرانی لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی بەخشین لە ماڵێکی هەژاری بێ خانە و لانە لە شاری هەولێر بە ئێوە شاد دەبینەوە ئومێد دەکەین هەر بەرنامەیەک ئێوەی خێرخواز و بەخشندە و دۆستی هەژاران و نەداران لە هەرێمی کوردستان هاوکار و هاودەممان بن بۆ ئەوەی هەژاران و نەداران لە مەینەتی ژیان و لە گرفت و ناڕەحەتی و ناخۆشەکانیان کەم کەینەوە و خەندە تۆراوەکانیان بۆ بگەڕێنەوە و فرمێسک و ناهەمواری و دژواری ژیانیان بۆ کەم کەینەوە. لە ئەڵقەی ئەمجارەی بەرنامەی بەخشین لە شاری هەولێر ئەمانەوێت ئەم خانەوادە بێ باوکەتان پێ بناسێنین با بزانین ژیان و گوزەرانیان چۆنە، شەو ڕۆژ چۆن بەڕێ ئەکەن، تا چەند لە گریفتاری و ناڕەحەتی و ناخۆشی ژیان شەو ڕۆژ بەڕێ ئەکەن. ئەمانەوێت لە ئەڵقەی ئەمجارەماندا بە هاوکاری و دڵسۆزیەکانی ئێوە، بە بەخشندەیی و سەخاوەتی ئێوە دەرووی خێر لەم ماڵە بکەینەوە و ئەوەی کە گرفت و ناڕەحەتی و ناهەمواریان هەیە بۆیان چارەسەر بکەین و بە هاوکاریەکانتان ژیانیان لە مەترسی ڕزگار بکەین. چەند ساتێک لەگەڵمانە بن. ناوم پەروینە چوار منداڵ یەتیم هەیە بێبابن بابیان نەمایە بەڕاستی ژیانمان ناخۆشە ژیانمان نییە منداڵەکان داوای هەموو شتەکم لێ دەکەن نیمە بۆیان بکڕم خوا جار وایە دەستنە مەکتەبێ دەلێن دا منداڵمان منداڵی خەڵکی هەمووی جەنتەیان جوانە منیتمان ئێ نیتم وەچی نەمبیتن لە چێ لۆیان بینم ئەو کوڕی گەورەم نییە کاسب کارم نییە ئەوم گەورەیە بە چ لۆیان بکڕم خەڵک ئیشیش دەکاتن پێ ڕاناگەم کاسب کاریشم نییە و کرێچیشم چار منداڵی هەتیوم هەیە هەموویان گچکەنە دوو شیرە خۆرەیە حەفازدەنە بە چ پێ ڕاناگەم مەعاشەکەمان هیچی ئەوهامان نییە هەر لە ڕێی خێرخوازان بەڕێوە دەچین ژیانمان نییە بەڕاستی خۆشە. چەند ساڵە باوکیان نەماوە؟ ئەو لۆ نزیکەی دوو ساڵ دەبیتن بابیان نەمرێ خوای کردیە ژیانمان نەمایە بەڕاستی پێشتر خانووتان هەبوو ژیانتان خۆش بوو یان هەر نا وەڵا هەرەوا کرێچی بووین بەس باشتر بوو لەبەرەوەی بابیان ئیشی دەکرد پێوەی دیار نەبوو بەس ئێستا ئیش کەرمان نییە کاسبکارمان نییە ئیشمان لۆ بکاتن چاومان لە دەرکەیە بەخوا جار وایە وەها دادەنیشین تەمەشای دەرکەی دەکەین دەڵێن یەکێک لە دەرکەی بداتن شتەکمان لۆ بینی هەموومان غار دەدەین دەڵێن بەشکەم یەکەک شتەکی لۆمان هینابیتن ژیانمان نییە کەسمان نییە وەها پێوەی بەڕێوە بچین بابم جەڵتە لێی دایە دوو برام هەیە برایەکانیشم ژن و ماڵ و منداڵی خۆیان هەیە پێ ڕاناگەن یارمەتی من بدەن کەسمان نییە بێ کەسی بەخوا چار منداڵی مامیان نییە ناوەڵا مامیان نیە تاقانەی چار خوشکی بوو داک و بابیشی نەمایە. باوکی مناڵەکان تاقانەی چار خوشکی بوو بەڵێ تاقانەی چار خوشکی بوو خەسوم نەمایە غەزورم نەمایە بابم جەڵتە لێی دایە پێیان ناکرێتن ئەوەی لە دەستیان بێ لۆم دەکەم بەس پێیان ناکرێ بابم جەڵتە لێی دایە ئەوانیش کرێچینە ناتوان یارمەتی من بدەن بەڕاستی خۆشە. دادە چۆن شەو ڕۆژ بەڕێ ئەکەن چۆن ژیان بەڕێ ئەکەن هەر چاوەڕێی دەستی خێرخواز دەکەن؟ ئەرەوەڵا هەر چاوەڕێی دەستی خێرخواز دەکەین. بەخوا تەمەشای دەرکەی دەکەین دەلێن بەشکەمێکەک شتە چیلۆمانی نابیتن تەمەشای خەڵکی دەکەین منداڵەکان دەلێ داوا بەهارە لۆ ناچینە دەرێ خەڵک هەمووی چیتە دەرێ ئێ دەگۆ چی نەبیتن بە چ بچینە دەرێ کەسمان نییە خوا چار منداڵم هەیە کەس شک نابم. یانی داوای سەفرە و ئەوانە لێ دەکەن؟ ئەرەوەڵا داوای سەفرەم لێ دەکەن داوای هەموو شتەکم لێ دەکەن بەس ئەگە نەبیتن چ بکەم دەسەڵاتی منی تێدا نییە زۆر شکرم بە بەشی خوای. دەخۆم جار وایە نازانم دەگریم دەلێ دایە لۆ دەگری دەلم ئەگە منیش حەزمە حەزم لێ بوو بتان بەمە دەرێ حەزم لێ دڵتان خۆشکەم بەس ئەگە نەبیتن بە چ ئەوانیش ئەگە من دادەنیشن دەگرێن ژیانمان نییە بەڕاستی خۆشە هیچمان نییە جار وایە خواردنی سێ ڕۆژی گەرم دەکەینەوە بەخوای دەخۆین ئەگە نەبیتن چ بکەین ئەوم شیرە خۆرەیە ئەوە مەر شیرە خۆرەیە پێ ڕاناگەم بە هیچ ڕاناگەم ئەوانەی دەستنە مەکتەب بەخوا جار وایە پارەم پێ نییە بیان دەمێ لۆ مەکتەبێش مامۆستاکان پارەیان دەدەنێ 250 بی 500 بیتن دەیان دەنێ. کاتێک کە ئەڕۆن بۆ مەکتەب پارە نادێ بە دڵ شکاوی دەڕۆن؟ ئەرێ وەڵا دەلێ دایە پارەت پێ قەیناکە گەر پێت نییە دەڕۆین. یانی ئەوانیش ڕاهاتوون کە ئەوەنە ئەرێ وەڵا بێ پارە ڕاهات بوونە ئەزانن. ئەرێ وەڵا بێ پارە بوونە دەزانن. ئەرێ وەڵا هەموو شتەکی دەزانن فام دەکەن. بەس ئەگەر نەبیتن. بەخوا ئەو ڕۆژێک کە نەمان بیتن لە ماڵێ وەها دانیشین کرێ چینە دەبینی ئەوا سابخانی دەلێ بڕۆ بارکە ئەو ڕۆژە لە هەموو ڕۆژەکی گەورەترە لۆمان دەلێ بڕۆ بە بارکە لە خانی یان بڕۆ هەم کەسە خانیشمان ناداتێ بە کرێ بەخوای لەبەر چی ناتان دەنێ؟ دەلێ بێوەژنی چار منداڵی یەتیوت هەیە ئەم خانی نادەین نامان دەنێ. کرێکەت پێ نادرێ؟ دەلێ کرێت پێ نادرێتن. ناوەڵا دەلێ کرێت پێ نادرێن بە خۆم خێرومەند کرێ خانیم لۆ دەدەن بە خێرومەندی بەڕێوە دەچم کە دەلم خێرومەند لۆم دەدەن یەکسەر دەلێتن لی دەگەڕێن ئەرەوەڵا دەلێتن خانەکەی دەفرۆشین یان دەلێ بە کرێمان دایە نامان دەنێ. یانی چەند جار ئاوا چووی بۆ خانی ئەرەوەڵا پێیان چەند نەدای؟ جار چەند جار چوومە لۆ خانی لە خانیان دەرکردیمە گۆتیتی بە خۆم دێمەوە نای لە چەند جار چوویتمە خانی خانیم دیتیتەوە نەیان دایتمێ بە کرێ بەخوای. ناوەڵا ژیانمان هیچ خۆش نییە ژیانمان هەمووی ڕەزالەتە بەخوا شەوان ئەوها دەخەوینە چاردەورەی دیواری دادەنیشین منداڵەکان دادەنیشن دەلێ دایە ئەگە بابمان بمابایە ئێستا ژیانمان خۆش بوو دە بابمان بمابا خەڵک بابی هەیە ئێمە نیتمان ئەو ناوەڵا زستانەتان چۆن بەڕێ کرد؟ بەخوا ئەو زستانەی کومان بەڕێ کردی هەمووی بە دەردەسەریمان بەڕێ کردیە بەخوا سۆبەمان کوژاندیتەوە گۆتیمان با نەفتمان بەش بکاتن دوای ئەو منداڵانەمان سەرمای دەبیتن سۆبەمان کز کردیە شەوان هاندیان دەکوژێنینەوە کز کزی دەکەن بە ڕۆژ ئەی دەلێن با سەرمایان نابی منداڵەکە؟ بەرێ وەڵا هەمووی ئەو دستانە ڕۆیشت و هات هەمووی نەخۆش بوون ئەرێ بەخوا هەمووی نەخۆش بوون ئێستاش ئەوەش نەخۆشە کۆخەی لێیە خوا نیتمان ببینێت خەستەخانە و دختۆر و سەیدەی لێ پێ بکەم ناوەڵا ژیانمان هیچ خۆش نییە ژیانمان هەمووی ڕەزالەتە. جار وایە نەفتە سۆبەی پێ ناکەن سەرمامان دەبیتن دەم داکم دەلێتن با بەشمان بکاتن نەفتی. جار وایە جام سەرمامان دەبیتن سۆبەی پێ ناکەین با نەفتمان بەش بکاتن جار وایە نانمان نییە بیکڕین نانمان نییە بیکڕین داکم دەلێم دایە نانمان هەیە داکم دەلێتن بەم بخەوە با سبەینێ لە بۆتان نانتان دەدەمێ. بە برسیتی دەنووی؟ جار وایە بە برسیەتی دەنووین. بەخوا دەریان کردیمە لە سەکرێخانی گۆتیتە مش کرێ چیمە گە کرێخانی پێ نادرێ بارکە جا و خێرومەندە خوای گەورە لۆمنی ناردیە ئەو کرێخانی من دەداتن خوا لێی ڕازی بی ئەمەی ستر کردیە خوا ستری کە یاڕەبی دەنا دەی بەخوا لە دەرکەکان دانیشباینە کرێ خانیمان پێ نادرێ بەڕاستی ناڵە دەبایە لە دەرکەکان بکەن کەسیش ڕاشمان ناگری بەخۆ بە چار منداڵەوە ڕاشمان ناگرن بەخوای ناوەڵە ڕاشمان ناگرن. ئەو منداڵانە هەمووی بە دەردە سەری بەخێو دەکەم چار منداڵی گچکە بە چ بەخێو دەکرێ هیچت نەبیتن کاسبکەرت نەبیتن نەبینتە ژۆرێ کەست نەبی یارمەتیت بداتن. منداڵەکان داوای مشتێکم لێ دەکەن دەلدایە مش حەزمان لێ بچنە سەفرەی بچنە دەرێ بەخوا لە چار دەورە دیواری دادەنیشی دەخوا گەم مریشکەچی بکڕین بەس بەشی سێ جومعەمان دەکا بەخوا لە ناو سەلاجەی دادەنێین دەلێن با بەشمان بکاتن منداڵەکان جار وایە بەخوا مریشکم لێ نەنایە جار وایە مەعکەرۆنیم دایت نییە بەخوای بەخوا سێ جەم دەکەینە دوو جەم بەخوای دەلێن با بەشمان بکاتن بەخوای ژیانمان نییە هیچ ژیانمان نییە دڵم لەناو دەستمە دەلم خوایە ئەو ساحێبخانە نەلێ بڕۆ بارکە لە بەرەوەی کەس خانیم ناداتێ کەس خانیمان ناداتێ کە دەزانی بێوەژنین دەلم خێرمەند کرێ خانی و دەبەخوا کەس ناداتن. زۆر جار ئەوە هەڵدەستن دایە برسیمانە چمان هەیە بخۆین دەلم بنم کوڕم سبەینێ شتان لۆ دەکڕم شتێ سبەینێ خواردنتان دەدەمێ ئەوا دەنوونەوە بە برسیەتی بەخوای بەخوا ئەوە شیری خەستەخانەی دەخواتن بەخوا نیتم لۆی بکڕم بەخوای ئەوە شیری بای چیسم دەدایە دەیخوارد مەعیدەی تەسکە عەمەلیاتی دەویست دختۆر شیرێکی لۆ دانایە دەبێ ئەو شیرەی بخواتن دەنا پێی ناکەوی دەڕشێتەوە ئەو شیرەی دەدەمێ ئەو شیرەی دەدەمێ ئەویش پارەم نییە بەخوا بە دە هەزارێ بە نۆ هەزارێ بە هەشت هەزارێ جار وایە دەکڕم لۆی نیتم بکڕم بەخوای بەخوا نیتم بیدەمێ خوا جار وایە ئەوە قوتیەکەی دەدەمە خەڵکی دەلم تخوا لەو خێرەکی لە خۆتان بکەن لەو شیرەم لۆ بکڕن خوا برادەرێکی برایەکەم هەیە ئەو شیرەکەی دە لۆ دەکڕیتن دەنا من شیرم پێ ناکڕێ بەوەندەی ژیانمان هیچ نییە بەخوای. خوا دووم دەست نە مەکتەبێ هەردووکیان دا قەڵەممان دەوێ دا دەفتەرمان نەمایە دا دەفتەرمان دڕایە لۆمان بکڕە مامۆستا گۆتیتی بەرجی کتابتان بکەن دەڵێم کوڕم پێی بلێتن نیتمان بەرجی کتابی لۆ بکڕین پێی بلێ جارە چکە بەخوای گەر نەبیتن چیان لێ بکەم. من دەمانەوێت حەلکی خاڵکەوەمان خانی حەلەکە حەجوک و بەرگ جوانمان حەلەکە باسکی حەلکی عەباس مامرتە مەکتەبێ ئەنداکمە عەبار پێنیە عەدار وایە مامۆستایەکان ئەومان دەنێن پێنج سەد پەنجایی حەبابیشمان مردیا ئاویش حلکی ئەومانەیە حەزم تا حلکی حلکی خەڵکی جوانمانی بی بە عەربانە بی هەسانە جانتاکەتان جوان بە عەربانەش بی تای پێوە بی نیتە نا هەزار وایە هەدا کوشم خەمی دەخوا ئەمش لە دوو خەمی دەخۆینەوە لەبەر چ خەمی دەخۆیت و لەبەر دوو حەداکم دەگری ئەمەش ئاوە لە خەمی دەخۆ داکت دەگری ئەتوش دەگری؟ هەجار وایە مامۆستایەکان پێنج سەدمان دەدەنێ. داواکارم لە خێرخوازانەیە کە یارمەتیمان بدەن دەستێکی دەستێکی یارمەتیمان بۆ ڕاکێشن ژیانمان کوڤێر وەختی دەیبینن. جار وایە دەچینە مەکتەبێ پارەمان پێ نییە، مامۆستاکان پارەمان دەدەنێ، جاری وایە 250 500مان دەدەنێ. جەڵتای جەڵتای یەک دنە هەفتە کرد دەبیتن جەڵتامان کەون بووە. جەڵتامان چەند مانگەک دەبیتن پێمای لە کەنجەوە جەڵتای کەون بووە پێما. جار وایە مامۆستاکانم پارەمان دەدەنێ 250 500. داکم جاری وایە ئەمە ئەمە خەومە لێکەتێ داکم جاری وایە بەبێ دەنگی دەگریێتن لە بنجێ ئەمە ئاگامان لێ نییە من لە بنجێ لە دوو داکم دەگریێمەوە هەمووان لە داکم دەگریێنەوە خەمی دەخۆن. بۆچی خەمی دەخۆن؟ لەبەرئەوەی داکم خەمی دەخواتن دەلێتن خەڵک خانی خۆیان هەیە ئەمەش حەزمان لێیە وەکی خەڵکی خانی خۆمان نەبی جلک و بەرگی جوانمان نەبی. خێرتان دەگاتێ ئەگەر دەستەکی یارمەتیمان بۆ ڕاکێشن. حەزمان لێیە خانی خۆمان نەبی جلک و بەرگی جوانمان نەبی. حەزمان لێیە دڵمان خۆش بی وەکی خەڵکی. جار وایە بە داکم دلم دلم دایە برادرەکان جلک و بەرگی جوانیان هەیە جەنتای جوانیان هەیە ئەمن نیتم دەلێم دلم دایە لۆم بکڕە داکم دەلێتن وەختی نەمبیتن لە کوێ بینم. کەلوپەل و ئەشیای ناوماڵ وەک پێویست ئەبینی شتێکی ئەوتۆت نییە کە شتێکی تازە بێ و دڵخۆشکەر بێ. بەخوا هەر ئەوەنەم هەیە ئەوەی بە چای خۆتان دەبینن هەر ئەوەندەم هەیە هیچ کەمان نییە ئەوەی. تەمەشا دەکەن هەر ئەوەیە ئەوانیشی ئێستا نییە لە مێژەیە لەوەتی پیاوەکەم مابوو ئەوانەمان هەیە هەتاکو ئیستا نە هیچ نە کەمی کردیە نە زیادیشی کردیە بەڵکو فرۆشتیشتم لەبەرئەوەی جل و بەرگم لۆ منداڵان پێ کڕیە کەوەنتەرم هەبوو بەخوا فرۆشتم لۆ جلک و بەرگی گۆتیان دایە ئەمەش جلکمان دەوێ نەورۆزە کەوەنتەرم فرۆشتی لۆ جلکی لۆ منداڵان خەڵک دەیانەوێ خەڵک هەیتی ئەمەش نێت گۆتیان دەبی نەورۆز چ بیتن ئەمەش دەمانەوێ گۆتم دە باشە کوڕم لە ئەوە جلکم لۆتان کڕی چوومە بەخوا کەوەنتەری ماڵێم فرۆشتێ لۆ جلکی لۆ منداڵان دەڵێ دایە لۆ ناچینە دەرێ؟ دەڵێم کوڕم لەگە کێ بچینە دەرێ؟ چ بکەین لە دەرێ؟ ئەرێ وەڵا ئەوە ژیانمانە، ژیانمان نییە. کەنتۆرەکەم شکایە. ناوەڵا تەباغەکەم یەدەکی نەمایە، چاوە گەورەکە ئیش ئیش ناکاتن. بەخوای ئەوەتە ئەوەش ماڵەکەمە کەی موبەریدە لۆ هاوینێ بەخوای موبەریدەکەشم بە کەڵک نایەتن. بەردەکەشم لۆ هاوینێ دەبی جار وایە هەر لە خۆیەوە تەقە تەقە چی دێتن جێژت دەکاتن لۆ هاوینێ پانکەکیشمان نییە بەخوا هیچمان نییە ئەوەی دەبینی هەرەوە بە چاوی خۆتە. ژیانمان نییە هەر لە دەردەسەرینە هەموو ڕۆژێ بەخوا بە گریان بە ناڵە ناڵ شەوان دەن و ئەوانە نە منداڵەکانم نازان بە ناڵە ناڵ دەن دەگریم. دەڵێم خوایە تو دەرکەچی بە خێری خۆتمان لێ بکەوە قاپیەکی بە ڕەحمەتی خۆتمان لێ بکەیەوە. خوا داوا لە خێرخوازان دەکەین یارمەتیمان بدەن دەستێکی هاوکاریمان لۆ درێژ کەن بەقەی توانای خۆیان خانێک بیتن شتەک بیتن لۆمان بکەن هەندێک لە خەمەکانمان کەم بکەنەوە داواکارین لە خێرخوازان شتەکمان لۆ بکەن خێریان دەگاتێ بەخوای خوا پاداشتیان بداتن لە دنیا و لە قەیامەتی خوا سەربەرزیان بکاتن یاڕەبی داواکارم لە خێرخوازان خانێکمان لۆ کەن بەس لە ناوی بە خۆم و منداڵەکانم ستر بین لە ناوی. کرێچی بەخوا لۆمە دەرناین هەموو ڕۆژێ هەر کرێچین لە خانیەکی بین هەر ڕۆژ لە خانیەکی بین کەس خانیمان ناداتێ ژیانمان ناخۆشە ژیانمان نییە حەزمان لێیە ئۆج خەڵکی ئێمەش خانیەکمان هەبی بەخۆ و منداڵەکانم سەر بنێینەوە هەموو ژیانی خۆم بە قوربانی منداڵەکانم دەکەم کەسم نییە لە منداڵەکانم زیاتر داواکارم لە خێرخوازان یارمەتیمان بدەن خێریان دەگاتێ ئەو منداڵە هەتیوانە دڵی ئەو منداڵە هەتیوانەم خۆش بکەن. خێریان دەگاتێ خوا پاداشتیان بداتەوە خوا سەربەرزی دنیا و قیامەتیان بکا ئیشەڵا. داوا کارم لە خێرخوازان هەیە خانیەکەمان بۆ بکەن وەکی عالەمێ دڵمان خۆش بیتن خانی خۆمان نەبیت و دڵمان خۆش بیتن با خەم ئەو خەمانەمان بڕواتن. بەخشین. بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی رسوله الامین وصحبه اجمعین برایانی موسڵمان بینەرانی خۆشەویست و بیسەرانی بەڕێز شوێنکەوتوانی پێغەمبەری پێشەوا صلی اللە علیه وسلم ئێستا ئێمە لە خزمەتی خانەوادەیەکی بەڕێز و سەنگینداین خوشکێکی باوڕداری خۆماندا لە خزمەتی چوار منداڵی چاوگەشی بێ باوکداین لە کاتێکا کە ئەمانە پێغەمبەری خوا سەلات و سەلامی خوای لێ بێ صلی اللە علیه وسلم دەفەرمێ انا وکافل الیتیم هکذا فی الجنە ئەمن و ئەوکەسەی کە دەبێتە سەرپەرشتیاری بێ باوکان لە بەهەشتی خوای پەروەردیگارا بەم شێوازەینە دەی ئێمە وەکو باوڕدارێک، وەکو موسوڵمانێک، با بزانین لە بۆ ئەم خانەوادە بەڕێزە، لە بۆ ئەم خوشکە باوڕدارەمان، لە بۆ ئەم دوو کوڕە گەنج و ئەم دوو کچە خنجیلانەیە بزانین چیمان پێ دەکرێتن. ئێوەی بەڕێز لە خزمەتی پێغەمبەری خوادا سەلات و سەلامی خوای لەسەر بێ بە ماڵ و سەروەت و سامانی خۆتانەوە. ئەم خوشکە باوڕدارە خوشکێکی ئێمەیە و لێی قەوماوە. باوکی ئەم منداڵانە زوڵمێکی گەورەی لێ کراوە لەبەر ئەوە هانایان لە بۆ ئێوەی خواپێداو و ئێوەی موسوڵمان و ئێوەی بەڕێز هێناوە. بێننە بەرچاوی خۆتانەوە ئەم خوشکەی ئێمە کە چوار منداڵی گچکەی هەیە کە لە شەوێکا لە تاریکایی شەودا کە بەسەردا هات ئەبێ ژیانی ئەمانە لە خانوویەکی کرێچیدا چۆن بێتن بۆیە بەڕاستی پێویستمان پێیە بەوەی کە هاوڕیان لێ بدەینەوە لە ڕێگای لە ڕێگای ئەم بەرنامە جوانەوە، لە ڕێگای ئەم بەرنامە بەڕێزەوە کە بە ڕاستی سەدان سەدان ماڵی و سەدان بێ باوک و هەزاران بێ باوکی ئەوهای بەسەر کردووەتەوە و خەندەی خستووەتە سەر لێوەکانیان. ئەم جارەش بە هانای ئەم خانەوادە بەڕێزەوە بێن و بۆ ئەوەی بتوانین ڕزگاریان کەین هیچ نەبێ کەمێک لە خەم و ناسۆر و خەفەتەکانیان کەم کەینەوە ڕزگاریان بکەین لە خانووی کرێچیە لەوەی کە خاوەنی خانوویەک ئێواران نەیا و لە دەرگای ماڵەکەیان نەدا و سەرەمانگان بڵێتن کوا کرێکەم و ئەم خوشکە بەڕێزەی ئێمەش بەڕاستی خۆ کەسێکی نیە و منداڵەکانیشی ساوایە و کەسێک نیە باوکێکی هەیە کە جەڵتەی لێداوە و نەخۆشە بەڕاستی مێردەکەشی کە ڕۆشتووە و نەماوە تاقانەی باوک و دایکی بۆت و ئەویش کەسی بەڕاستی نیە برایەکی مامێکیان هەبێ کەسێک هاوکاریان کا دەی ئێمە ئەمڕۆکە بووینەتە بەڕاستی کەس و کاری ئەم عایلەیە با هەموومان پێکەوە ئێمە بە قسەکانمان ئێوە بە ماڵ و سەروەت و سامانەکانتان با ببین بە سێبەری سەری ئەم چوار بێ باوکە، ئەم چوار نازدارە، ئەم چوار منداڵە ساوا جوانە، لە بۆ ئەوەی ناخۆشیەکانیان کەم کەینەوە بتوانین بە جوهد و توانای هەموو لایەک بە ڕاستی خانوویەکی خنجیلانە لە جێگایەک بۆیان دابین بکرێتن بەڕاستی خوای گەورە ئەجر و پاداشتی هەموو لایەکتان بداتەوە وە ئەو بەرنامەیەش ئەو برایانەی کە لەگەڵ لەم بەرنامەیەدا کە ماندوونە کە هاوکار دەکەن کە کار دەکەن تێیدا خوای پەروەردیگار ئەوانیش الدال علی الخیر کفاعله هەموومان پێکەوە هەموویان بکاتە ڕەفیقی پێغەمبەری پێشەوا صلی اللە علیه وسلم لە کۆتاییدا پێتان دەڵێم تخوا ئەو خوشکە باوەڕدارەی خۆتان بە تەنیا لە خانوویەکی کرێچی ساردی بلۆکێکی ڕەقا مەهێلنەوە. هانای بۆ ئێوە هێناوە، هانای بۆ موسڵمانان، هانای لە بۆ ئێوەی برای خۆی هێناوە، لە بۆ دەوڵەمەندان و خواپێداوەکان هێناوە، بە خۆی و چوار منداڵی ساواوە، بە خۆی و چوار منداڵی بێکەسەوە هاتوونەتە دەرگای ئێوە، دەرگایان لێ بکەنەوە بەشکم خوای گەورە دەرگاکانی خۆیتان لێ بکاتەوە، خوای پەروەردیگار دەرگای خۆی لە هەموو لایەکمان بکاتەوە دەرگاکانی بەهەشت وەڵاهی ئەوەی کە لەلای ئێوەیە هەمووی دەڕواو دەفەوتیە بەڵام ئەوەی کە لە بۆ ئەو چوار بێ باوکەی سەرفەکەن هەمووی لەلای خوای پەروەردیگار خەزن کراوە و هەڵگیراوە ومن ذا الذی یقرض اللە قرضا حسنا فیضاعفه له اضعافا کثیرە واللە یقبض ویبسط وإلیه ترجعون. الذین ینفقون اموالهم باللیل والنهار سرا وعلانیة فلهم اجرهم عند ربهم فلهم اجرهم عند ربهم ولا خوف علیهم ولا هم یحزنون. ئەوانەی کە ماڵ و دارایی خۆیان ئەبەخشن بە شەو و بە ڕۆژ، بە پەنهانی و بە ئاشکرا، ئا ئەوانە هەر پاداشتیان لای پەروەردگاریانە و هیچ ترسێکیان نیە لە داهاتوودا و ئەوانە خەفەتبار نابن بۆ ڕابردوو. زۆرجار ئێمە گلەیی لە ژیانی خۆمان دەکەین، کار و کەسابەت دەکەین یاخود مووچەیەکمان هەیە، زۆرجار چەند کەسێک لە ماڵێک خاوەن مووچەن و کارەکەن، ئەڵێن کرێ خانوومان بۆ نادرێ، ئەڵێن ژیان قورس بووە. بەڵام بێنە بەرچاوی خۆتان، خوشکێکی بەڕێزمان خاوەن چوار منداڵی بێ نازی، بێ کار و کەسابەت، بێ مووچەی مانگانە، بێ ئەوەی مانگانە چاوەڕێی ئەوە بکا مووچەکەی وەرگرێ ئەگەر کەمیش بێ، بێ ئەوەی بیر لەوە بکاتەوە ئاخو سەری مانگ کاسبکارەکەی مووچەکەی بۆ دابین دەکات و کرێی خانووی بۆ ئەدرێ و یاخود هیچ نەبێت ژیانی شەو ڕۆژی بە ئاسوودەیی بەڕێ ئەکات. ئەبێ چ ژیانێک بێت کە تۆ لە خانوویەکدا کرێچی بیت و خانوویەکی بەم شێوازە و منداڵەکان داوای پارە بکەن و داوای جانتا بکەن و داوای جلی جوان بکەن و داوا بکەن کە چۆن خەڵک دڵی خۆشە ئەچێ بۆ سەفرە و سەیران ئەوانیش بچن بەڵام کاتێک دایکەکە سەیری گیرفانی خۆی ئەکات، سەیری ماڵە سارد و سوڕەکەی ئەکات، سەیری سفرە بێ نازەکەیان دەکات، ئەبێ چۆن دڵی ئەم منداڵانە خۆش بکات و چۆن وڵامیان بداتەوە و دوای وڵامدانەوەکەیان تا چەند لەسەر دڵی ئەم خوشکەمان قورس بێت کە منداڵەکانی وەک منداڵەکانی تر جل و بەرگیان نییە و نازیان نییە و ناچنە دەرەوە و سەفرە ناکەن و گەڕان ناکەن و بێکەسن. ئومێد دەکەین ئەم خوشکە بەڕێزەشمان لەگەڵ ئەم چوار منداڵە بێنازە دڵخۆش بکەین و لە کرێچێتی ڕزگاریان بکەین و وەکو ماڵەکانی تر تۆزێک ئاسۆیەک ببینن و دڵیان خۆش بێت. ئێمە لە بەرنامەی بەخشینەوە خزمەتکاری هەژاران و نەدارانی لە هەرێمی کوردستان بەبێ جیاوازی. ئەم ماڵەش با یەکێک بێت لەو ماڵانەی کەوا یەک دوو مانگی تر وەکو ماڵەکانی تر دڵیان خۆش بکەین و ئاسوودەیان بکەین و بیانکەینە خاوەن خانووی خۆیان. چاوەڕوانی هاوکاریەکانی ئێوەی بەڕێز و خۆشەویستین بۆ دڵخۆشکردنی ئەم منداڵە بێ باوکانە و ڕزگارکردنیان لەو هەموو مەینەتیی ژیان. بەخشین. خێرخوازانی خۆشەویست لە ڕێگەی ئەم ژمارە تەلەفۆنانەوە دەتوانن پەیوەندیمان پێوە بکەن و ببەخشن تا بەخشین بەردەوام بێ. بەخشین. سفر 770 961 سیانزە سیانزە سفر 770 961 35 35 سفر 750 723 25 55. بەخشین. ئەمجارەش بەرنامەی بەخشین بە هاوکاری و کۆمەکی و دەستگیرۆیەکانی ئێوە لە دەڤەری گەرمیان توانی لە پرۆژەیەکی نایەبدا منداڵانی بێ باوک و سەرپەرشتارانیان دڵخۆش بکات. بەرنامەی بەخشین بە هاوکاری ڕێکخراوی سۆز لە ماوەی چەند ڕۆژێکدا توانی سەرپەرشتارانی منداڵانی بێ باوک دڵخۆش بکات و فێری خەیاتیان بکات. با بزانین لەم خولەدا چی فێربوون و هاوکاری و کۆمەکیەکانی ئێوە تا چەند شوێنی خۆی گرتووە. چەند ساتێک لەگەڵمانە بن. من خاوەنی دوو مناڵی بێ باوکم لە لادێوە هاتوومە دە ڕۆژە بەرنامەی بەخشین ڕێکخراوی سۆز دە ڕۆژە خولێکیان بۆمان کرێتەوە توانیمانە ئیسفادەی لێ بکەین فێربینە پێشتر بواە جلی خۆمان جلی مناڵمان ببرایە بۆ لای خەیات چەند ڕۆژێ چاوەڕێمان بکردایە بەس ئیستا لە خوا بەزیایە خۆمان فێربینە بەم دە ڕۆژە ئیسفادەیەکی زۆرم لێکردە بۆ مناڵەکان ئەیدورم بۆ خۆم ئەیدورم فێر بوومە. وەڵایی جلی کوردیم بۆ نەورۆز بۆ مناڵەکانم حالین دووریە داوایان کردە جلی کوردیم بۆ مناڵەکان دووریە مەکسیم بۆ خۆم دووریوە پێی فێر بوومە زۆر زۆر باشە لە خوا بەزیاوێت دە ڕۆژە ئیسفادەی باشمان لێ کردووە زۆر زۆر دەستخۆشیشیان لێکەین مەکینەکەمانە دەنێ و زۆر زۆر باشە و ئێمە لە ماڵەوە توانین ئیشی بۆ خۆمان پێ بکەین نەماندەنێ ناتوانین فێربین بە باشی بەس دەستخۆشیشیان لەکەین مەکینەکەمان دێن لە بەنام بەخشین دەستیان خۆش بێ و خوای گەورە پشت و پەنایان بێ و بتوانن هەر لەسەر ئەم لەسەر ئەم ڕێکخراوە بمێنێن خوای گەورە بخاتە بەر قیامەتیان و دەستخۆشیان لێکەین. بسم اللە الرحمن الرحیم بە ناوی خوای گەورە و میهرەبان خوایە گیان سەرکەوتوو بوون خوایە گیان یارمەتیتان دا کە یاوە یارمەتی ئێمەتان دا خوای گەورە لێتان ڕازی بێ خوای گەورە سەربەرزتان کا خوای گەورە نمونەتان زیاتر بکات خوای گەورە ئیتر ئێمە نازانم بێژین چی یعنی زۆر زۆر باشن بۆ ئێمە لەخوا بە زیاوێ فێری خەیاتی بووین بۆ ئەم هاوکاریەمە کە کردتان لەخوا بەزیایە باشتر فێر بووین باشتریش ئەزانین چاکتریش ئەزانین حەمد و سەنا بۆ خوا خوا لێتان ڕازی بێت. مامۆستا فێری یەلەکی کردین فێری مەکسی کردین فێری ئەوانەی کردین کە ئیتر یەمە پێویستمان پێی بوو یەمە بزانین لەخوا بەزیایە شتەکانمان درویە و هاوردمانە و ئیتر عەیبیانەوە و لە دەستی ڕازین و خوای گەورە لێی ڕازی بێ. لە خوا بەزایە من لە ماوەی ئەم هەشت ڕۆژە یەلەک و کەوا و مەکسی و کراسی کوردی ئەمانمە گشتی درویە حەمد و سەنا بۆ خوا عەیبیشی نەوە خوای گەورە لەو مامۆستایشە ڕازی بێ کە ئێمەی فێری ئەمانە کرد. لە خوا بەزایە مامۆستا گیان ئێمەی سەکێ ئەگەر مەکینەکان نەبوایە ئەبوایە خەیاتیمان بردایە بۆ خەڵک و خەڵک گرانتر بۆی ئەدرین پارچەکە بەڵێ هەرزانە بەس خەیاتیەکەمان زۆر گرانە. ئێمە ناتوانین بژێوی ئەوە بۆینە ڕێوە کە پارچەکەی بچێن و خەیاتیەکەیش بدەین لەبەرەوە ناتوانین کەم دەرامەتین یعنی توانای ئەومانە نییە لەخوا بەزیای سەکێ مەکینەکە هەم خەیاتیەکەیشی پێکەین بۆ خۆمان و هەم شتەکەیشی پێدن ئەو پارەی کە ئەدەینە خەیاتیەکە ئەمێنێت و بۆ خۆمان خەیاتیەکەی پێ ئەکەین حەمد و سەنا بۆ خوا زۆر باشە لەخوا بەزیای پرۆژەکان زۆر جوانە. عەیبی نیە خوای گەورە سەرکەوتویان کا نمونەیان زیاتر بکات. سەرەتا بەخێراتنی بەرنامەی بەخشینەکەم زۆر سپاستان ئەکەین بۆ دەرفەتە جوانە بە ئێمەتان بەخشی ئێمە سپاس بۆ خوا من یەکیان خۆم دایکی هەتیو بووم و خەیاتی مناڵەکانم بەخێو کردووە چەند ساڵە ئیتر مناڵەکانم هەتیو بووە و جۆرە بەخێوانم کردووە ئیسەی سپاس بۆ خوا ئەم ژنانە هاتین بۆ خولی خەیاتی من خۆم فێرایانم کردووە ژنی وامانە بووە نەیتوانیە مەقەسەکە بگرێتە دەستەوە ئیسا سپاس بۆ خوا ئیسا قوماشەکانیان درویوە و جلی کوردی و مەکسی و کەوا و یەلەک و هەموو شتێکیان درویوە و زۆر سپاسی ئەو خێرخوازانیچە ئەکەین ئەم مەکینایانە هاوردوە بۆ دایکی هەتیوەکان. فێریان ئەکەن و فێرە بوونە و ئیسا لە بۆ خۆیان خەیاتی ئەکەن و بژێوی ژیانی خۆیان دەرەکەن. زۆر باشن ئیسا لە خواوە زیایە عەیبیان نییە ئەگەر هەر کەم و کەسرێکیشیان بێت لەمە لەمەو بەر دوا بینیەکەن خاسیەکەن و خۆیان چاکیەکەن و بزان چۆنینیانەویت سەرەتا هەر هەموو کەسی هەر وایە لە ئەوەڵیوە کەمە کەمە فێرەوێ باشەوێ لە دوایە کچی فێرەوێ ئیشەڵا بژێوی ژیانی خۆیانیان پێ دەرەکەن و من خۆم بژێوی ژیانی خۆم هەتیوەکانم بە خەیاتی گەورە کردووە لەسەر مەکسی لەسەر جلی کوردی کەوا یەلەک کراس لەسەر جبە ئەوەی حیجاب و چت لەسەر ئەوانە کچی ڕاهێنانمان پێ کردوون لە هەموو جۆرەکان دوریوە لە خواوە زیایە نمونەکانیان زۆر چاکە ئیشەڵا نمونەیان هەر بەرزێ و نمونەی ئەو خێرخوازانیشە بەرزێ و ئیشەڵا داوایان لێ ئەەکەین خوای گەورە لەمە زیاتر پێشتر بدەن و بەرهەمەکانیان زیاتر ڕەحم بکەن و بسڵمانان و دایکی هەتیوەکان. بسم اللە الرحمن الرحیم ئێمە وەکو ڕێکخراوی سۆز سوپاسی بەرنامەی بەخشین ئەکەین کە توانیمان لە درێژەی کار و چالاکیەکانمانە خولێکی ئاوەها بکەینەوە بۆ دایکی نازداران کە بتوانن بۆ خۆیان فێری مهنەیەک بن کە ئەویش مهنەی درومانیە کە کارێکی زۆر سەرەکیە بۆ دایکی نازدارەکان بتوانن ان شاء اللە ئەمەلمان هەیە لە داهاتووە کاری پێ بکەن هەم بۆ خۆیان هەم بژێنیوی ژیانی خۆیانی پێ دابین بکەن و سوپاس بۆ خوا لە ماوەی ئەم دە ڕۆژە ئەتوانین بڵێن سوپاس بۆ خوا سوودێکی باشیان بینیوە ئەو جل و بەرگانە هەمووی نمونەی دەستی ئەوانە سوپاس بۆ خوا جێی دڵخۆشیە من زۆر سوپاسی بەرنامەی بەخشین ئەکەم کە داواکەی ئێمەیان پەسەند کرد و هاتنە دەمان و ئەو مەکینانیان بۆ دابین کردین و بەڕاستی دایکی نازارەکانیان دایکی هەتیوەکان بڵێن زۆر دڵیان پێ خۆشەوە زۆر دوعای خێریان هەیە خوای گەورە پاداشتی خێری ئەو کەسانە بنووسێ کە هاوکاری بەرنامەی بەخشین ئەکەن و بەردەوام ئەگەر بە پارەیەکی کەمیش بێ بەردەوامن لە بەخشینەکانیان بەرنەوامن بۆ پەرەپێدان و گەشەکردنی بەرنامەی بەخشین خوای گەورە سەرکەوتوویان کا و بەرەکەت بخاتە ماڵ و سامانیان و ان شاء اللە من هیوادارم ان شاء اللە بەرنامەی بەخشین ئەم جۆرە کارانە و ئەم جۆرە پرۆژانە هەمیشە پەسەند کا و هەمیشە بڕوا بەدەمیان و ان شاء اللە من لە دوعای خێر و دڵخۆشیم زیاتر یعنی هیچم نییە بۆ بەرنامەی بەخشین هیوادارم سەرکەوتوو بێ و هیوادارم بەردەوام بێ ان شاء اللە و خوای گەورە بزەی پێکەنینی ئەو مناڵە نازارانە ان شاء اللە بکاتە خەزێنەی سەر چاکەکانیان ان شاء اللە ئێمە ان شاء اللە الحمدلله توانیمان چل دایکی نازدار واتە چل خێزان سوودمەند بن لەم پرۆژە و بێجگە ئەوەش ئێمە ئەو خەیاتەی کە هاوردمان ئەو مامۆستایەی کە هاوردمان هەردوو خەیاتەکەەوە هەردوو مامۆستاکە ئەوانیش دایکی هەتیون ئێمە زیاتر حەزمان کرد ئەوانەی کە پێویستیان پێیەتی و ئەوانەی کە ئەتوانن سوود بگەیەنن توانیمان ئەو دوو ئافرەتە سواز بەخوا دوو ئافرەتی زۆر بەتوانان و جێ دەستیان دیارە توانیان ئەم خوشکانە فێر بکەن بە جوانترین شێوە تەدریبمان پێکردن لەسەر نایلۆن لە پێشا پێیان ئەوتن ئاوا ئەونە مەسەلەن باڵەکەی ئاوا بێ لاشەکەی ئەونە سانتیم بێ بە وردی یەک ئافرەت لە یەک لە هەر ڕۆژێکا شتێک کە فێر بوون بۆ نمونە مەکسی فێر بوون ئەو ڕۆژە هەر هەمویان مەکسەکانیان بڕیوە و بۆ ڕۆژ چەند ڕۆژی پێش کۆتایی هەر هەموویان نمونەیان هێناوە لە ماڵۆ بڕیانە لە ماڵۆ دووریانە و ئەوەتانێ الحمدلله جلی کوردیان دووریە کەوایان دووریە سواز بەخوا مەکسی جوانیان دووریە و هەروە هێلەکیان دووریە سواز بەخوا نەخشیان لێداوە انشاءالله ئەمەلمان هەیە لە داهاتوە شتی جوانتریش بدورن و شتی باشتر فێربن و انشاءالله بتوانن بژێوی ژیانی خۆیانی پێدابین بکەن خوای گەورە دەستیان ڕەنگین کاوە بتوانن موحتاجی کەس نەبن لە مەولا ان شاء اللە وە سەربەرزی بۆ خۆیان خەڵک قەرزاری ئەمان بێ وە ئەمان قەرزاری خەڵک نەبن ان شاء اللە خوای گەورە لێتان ڕازی بێ و پایەدار بن یاخوا و سەرکەوتوو بن. بسم اللە الرحمن الرحیم سپاس بۆ خوا ئێمە لە بەرنامەی بخشین نووسینگەی گەرمیان ئەمڕۆ کۆتایی بە ئەم خولە خەیاتیە هێنراوە بەرنامەی دەڵێن ئێمە لە بەرنامەی بەخشین چەنەها پرۆژەی هەیە لە پرۆژەی خزمەتگوزاری و لە خاوێن لەوەش لە ئەمڕۆش ئەم جاریان پرۆژەی خەیاتی و مەکینە بوو لە شار و شارشەکان دەستی پێ بڕۆ ئەمڕۆش سپاس بۆخوا لە گەرمیان کۆتایی پێهاتووە بیرمان کەوە لە بەرنامەی بەخشین چەنە چۆنە پلانی هەبوو لەوانە هەر ئەوە نەبێ کە بە مادی دەست پێ بکرێ یان خانووکردن بێ ئەمجارە هەڵماندا ئەو ئافرەتانەی کە سەرپەرشتی نازدارانەکەن فێر دەست بکەن بە فێربوونی شت بۆیان بۆ ئەوەی پێویستیان بە خۆیان پێویستیەکاتی خۆیان زیاتر جێبەجێ بکەن و ئەم خولەمان بۆ کردوونەتەوە ماوەی دە ڕۆژە بە هاوکاری ڕێکخراوی سۆز کردومانەتەوە سوپاس بۆ خوا کۆمەڵێ مامۆستا دەرسیان پێ وتوونەتەوە بەرهەمێکی باشی هەبوو سوپاس بۆ ئەوە بەرهەمەکانیانە کە ئەبینین بە چاوی خۆتان لە ئەنوا شێواز شتیان دووری و جلوبەرگیان دووریوە و ئەمڕۆش ئێمە ئینشاءاللە مەکینەکانیان بە هەدیە هەر پێ ئەدەین بۆ خۆیان وی بە هیوای ئەوەی بتوانن بەردەوام ئیتر لەبەر ئیشێکی سوکتر بێ بۆیان ئەمڕۆ قوماشەکە زۆر هەرزانترە لە خەیاتیەکە یعنی ئێستا ئەمان ئەم ئافرەتانە ئیتر ئەتوانن ئەوەی کە هەر نەتوانێت ئەگەر بۆ خەڵکیش بیدورێ ئەتوانن ئەوانەی کە بۆ خۆیان بۆ ماڵ و مناڵی خۆیان ئەو ئەرکەیان لەسەر بێتەوە و هەروەها بە پێویستە زانین سوپاسی خێرخوازان بکەین بەتای عنی ئەگەر ئێمە تاوەکو خێرخوازان بتوانن هاوکار و هاو ئیشی ئێمە بن ئێمە زیاتر ئەتوانین پرۆژەی جۆراوجۆر تەقدیم بکەین بە فەقیر و هەژار بە بێباوکان خوای گەورە پاداشی خێران بداتەوە خوای گەورە چاکە و کردەوەکانیان لە ڕۆژی قیامەتا وەرگنەوە ان شاء اللە تعالی. بەخشین. خێرخوازانی خۆشەویست لە ڕێگەی ئەم ژمارە تەلەفۆنانەوە دەتوانن پەیوەندیمان پێوە بکەن و ببەخشن تا بەخشین بەردەوام بێ. بەخشین. سفر 770 961 سیانزە سیانزە سفر 770 961 35 35 سفر 750 723 25 55. ئەم جارەش بە هاوکاری و کۆمەکیەکانی ئێوەی خێرخواز و بەخشندە بەرنامەی بەخشین بە هاوکاری ڕێکخراوی سۆز لە دەڤەری گەرمیان توانی لە پڕۆژەیەکدا لە خولێکی دورمانیدا زیاد لە چل سەرپەرشتیاری منداڵی بێ باوک دەست ڕەنگین بکات و فێری دورمانیان بکات. سوپاس بۆ ئەوانەی کەوا هاوکارمان بوون، سوپاس بۆ مامۆستایانی خول، سوپاس بۆ ئەوانەی کەوا بەشدار بوون لەم خولەدا بۆ ئەوەی فێربن بۆ بژێوی ژیانیان و بۆ پێداویستی منداڵەکانیان. هەر کات ئێوەی خێرخواز و بەخشندە ئەبەخشن، دڵنیابن بەرنامەی بەخشینیش بەم شێوازە دڵی خانەوادەی هەژار و منداڵی بێ باوک و سەرپەرشتاریانان دڵخۆش دەکات. سوپاستان دەکەین کە بەردەوامن لە هاوکاری و کۆمەکیەکانتان بۆ بەرنامەی بەخشین. تا بەرنامەیەک تر پێتان شاد دەبینەوە. بە خوای پەروردگارتان ئەسپێرین هەر شاد و کامەران بن خواتان لەگەڵ.